پێشوازی لەو حزب و لایەن و کەسایەتی و هاوڵاتیانە کرد کە بەو بوونەیەوە سەردانی مەڵبەندیان کرد. لێپرسرە و کادیرانی مەڵبەندیش چی دیان کردەوە؟ یادکردنەوەی ئەو ڕۆژە پڕشکۆیە زۆش و خرۆشێکی زۆریان پێدەبەخشێت و زیاتر بۆ خەبات و قوربانیدان هەنیان دەدات. لای خۆشیانەوە نوێنەری حزب و لایەنەکان وێ ڕای پیرۆزبایی هاوکات جەختیان کردەوە. یەشێتی وەک حزبێکی کاریگەر لە گۆڕەپانی خەبات و تێکۆشان بۆ دیموکراسی و مافەکانی مرۆڤ ڕۆڵی گرنگی جێڕاوە. یەکێتی نیشتیمانی کوردستان تا دێ هەمتەمەنی هەڵگیرسان و هەمتەمەنی لە خەبات و تێکۆشانی بەرەو لووتکە هەڵدەکشێ. بە بۆنەی 40 ساڵیادی دامەزراندنیشیەوە ئەندامان و کادرانی یەکێتی نیشتیمانی کوردستان پیرۆزبایی خۆیان ئاراستەی هەواڵی تێکۆشەر سەرۆک مام جەلال و تەواوی دۆست و هەوادار و کادرانی یەکێتیەکەیان دەکەن و یادەکە بەرز دەنرخێنن. سڵاو و بۆمانی گەورەمان دەنێرێن بۆ یادی چ ساڵی دامەزانی یەکێتی نیشتیمانی کوردستان. سڵاو بۆ حسووکاری سەروەردی شەهیدان پێرمگە دێرینەکان کەم ئەندامان. سڵاو بۆ پێرمدانی ئەمڕۆکە لە بەرەکانی جەبڕوبەڕی داعش بوونە. چێکان تەرکوجی سەوز دەنێرین وەکیانەڵێ دڵنیابن یەکێتی نیشتیمانی کوردستان هەم لە ڕابردوو دڵنیابن لە داهاتوشدا کەرکووک وە کوچای خۆمان دەیپارێزین وە کەرکووک بەلای یەکێتی نیشتیمانی کوردستان ئەهەمیەت و گرنگی خۆی هەیە دێنێ بەسەربەرشتی جەنابی مام جەلال ئەنجومەنی سەرکردایەتی مەکتەبی سیاسی و ئەنجومەنی ناوەندەکە لەبارەکەی مەکتەبی سیاسی گەمایەمان بەزەیەکی خۆی ئەندامان لایەنگران و بۆ حسووکاری سەربەرزی شێوەردان حاکمی جەنابی مام جەلال بۆ ناو ئەو کۆبوونەوەی دوێنێ ئەوەندە موژدە بەخش بوو نەکەر بۆ ئێمەی ئەندامانی سەرکردایەتی و پەرلەمانتار و وەزیر و ئەنجومەنی ناوەند بۆ هەموو ئەوانەی ئاگادارم لە شاشەکانی تەلەڤیزیۆنەوە چاوەڕێی ئەو ساتە وەختیانە کرد خۆشیەکی پڕ لە گریان و ئومێد جارێکی تر تەمامەن ئەوەی دوێنێ لە هەڵگیرسانی مۆمی شۆڕشی یەکێتی نیشتیمانی کوردستانە چوو بزەبت ئەوەی دوێنێ لە 40 ساڵ پێش ئێستا چوو کاتێک جەنابی مام جەلال دوای هەرەسی شۆڕش ئومێدی بەخشیەوە بە کوردستان دوێنێ ئەوە ئومێدێکی تر بوو گڕوتینێکی تر بوو بۆ هەموومان ئومێد دەکەین ئەم ڕۆژە پرشنگدارە ببێتە ڕۆژێکی گەڕانەوەی هەموو خۆشیەکان بۆ کوردستان و گەڕانەوەی متمانە لە نێوان هەموو حزبە کوردستانیەکان و بۆ هەنگاونان بەرەو پێکەنانی دەوڵەتی کوردی لە یادی دامەزراندنی 40 ساڵەی یەکێتی نیشتیمانی کوردستانەکەی پێمان وایە ئینشاءڵا ئەم یادا بێتە یەکخستنی ڕیزەکانی کوردایەتی لە هەموو کوردستانە. هەر بە بۆنەی 40 ساڵیادی دامەزراندنی حزبە هەمیشە سەوزەکەوە لە چەند لێدوانێکیاندا ژمارەیەک لە لێپرسراوانی حزبە کوردستانی و نەتەوەکانی دیکەی کەرکووکەوە وێڕای پیرۆزبایی کردنیان ڕۆڵ و پێگەی یەکێتی نیشتیمانی کوردستان لەسەر گۆڕەپانی سیاسی لە هەموو ئاستەکان بە گرنگ وەسف دەکەن. ئەم بۆنە پیرۆزە یادی دامەزراندنی حزبێکی مەزنە کە لە پێناو دیموکراسیەتدا لەم وڵاتە خەباتی کردووە. لای خۆمانەوە پیرۆزبایی لە سەرجەم لە ئەنگرانی یەکێتی و گەلی کوردەکەین بەم بۆنەیەوە. بە سەرۆک و سەرجەم کادیرانمانەوە پیرۆزبایی لە حزبی برامان یەکێتی نیشتیمانی کوردستان دەکەین بە بۆنەی ڕۆژی دامەزراندنی ئەو حزبەوە کە ماوەی 40 ساڵە خەبات دەکات لە پێناوی دیموکراسیەتدا. جۆش و خرۆش و سەردانی کردنی ئەو ژمارە بەرچاوی کە ڕەنگدانەوەی تەواوی دەنگ و ڕەنگە جیاوازەکانی شارەکەی لەخۆ گرتبوو بۆ مەڵبەندی دووی کەرکووک ئەو ڕاستییە دەسەلمێنێ کە یەکێتی هەمیشە خاوەن کارنامەیەکی فراوان بووە و بێ جیاوازی خزمەتی بە کۆمەڵانی خەڵکی کوردستان و تەواوی پێکاتەکانی عێراق کردووە. هەر بە بۆنی ساڵیادی دامەزراندنی یەکێتی نیشتیمانی کوردستان و فەرمان